لا بدلني ايوا مسألة اما نك مسألة دو كوتني موسى مسألة بريني بودزات شو كبراسي وزارتي فرورد دبي حكمت براستي سپورتی بکات دعمی بکات به همو شواز کان چکا موضوع هر موسن یا پیوست کان ناوند کان خویندن پروگرام کان تکنیک و تکنولوژی تازه او انا همیان پیوستم به بودجه بلان بیگمان مسئله دو کوتنی موسه کاریګری قولی لسره ادای ما مستان کردو وش ما نشار دو به هم لا نه پیوند در کانش ما راګان دو ولا استاش ایمه ل ادوا کو بنو تنفیزیه براستی یاداشت چی زورتون ارسته وزارت دارایی کی ک پێداگیرین لەسەر ئەوەی کە لێرە بەدواوە بەڕاستی دەبێت خشتەی موچە ڕابگەیەندرێت و ڕۆژەکە بۆ مامۆستایان و بۆ وەزارەتی پەروەردە دیاری بکرێت بۆ ئەوەی کەوا خەڵک لە چاوەڕوانیدا مامۆستایان لە چاوەڕوانیدا نەمێننەوە ئینتیزاری ئەوە بکەن کەی موچە دەدرێت کەی موچە نادرێت و بۆ ئەوەی بە یەکجارەکی ئەم کێشەش چارەسەر بێتن دیارە ئێمە بەڕاستی ئەم نیگەرانیە بەڕاستی وای کردووە بەشێک لە مامۆستایانیش کاریگەریان لەسەر ئەداشیان هەبێتن چونکە بێگومان ئەگەر موچە نەبێت